گرژی نێوان ئەمریکا و ئێران کاریگەری نەرێنی لەسەر بازاری وڵاتانی دراوسێ بەگشتی و هەرێمی کوردستان بەتایبەت دروست کردووە. لەم چەند ڕۆژەدا بەهۆی بەرزبوونەوەی ئاستی هەڕەشە و هەڵوێستە سیاسیەکانی ئەو دوو وڵاتە، هاوڵاتیان بەراورد بە هەفتەکانی پێشوو کەمتر ڕوو لە بازاری زەرەنگەران دەکەن. بەشێک لە زەرەنگەران نایشارنەوە، خەڵکی پارەیان پێ باشتر لە ماڵەکانیان بێ لە بریزێر. بەڵێ کاریگەریەکی زۆری هەیە، کولی هەڕەشەیەکی ئەمریکا بۆ سەر ئێران بێ، بۆ سەر هەردوو وڵاتێکی تر بێ، لە ئۆنسی عالەمی ڕوو لە داوەزینەکە وەک سەرکەوێ. خەڵک ئەترسێ دەڵێ پارەگە لە ماڵەوە بێ باشترە وەک لەوەی بیەم بەشتێک ئەگەر ترسێک هەبێت. کیلۆیەک زێر لە 42200 دۆلارەوە دابەزیوە بۆ 40500 دۆلار. لەسەروی ئەوەشەوە خەڵکی کەمتر لە جاران کڕین و فرۆشتن بە زێر دەکەن. جگە لە فشارەکانی ئەمریکا بۆ سەر ئێران، پەیوەندیەکانی ئەمریکا و چینیش کاردانەوەی بەسەر بازاری زێر دروست کردووە. گرنگتن لەوە ئێستا ڕێکەوتنامەی بینی ئەمریکا و سین کاریگەریەکی تەواوی هەیە لەسەر خودی بازار و لەسەر خودی ئاڵتون. بازار لەم دەقەیە بەهۆی ڕەمەزانەوە تۆزێ شکستی پێوە دیارە، بەڵام پێم وایە لە ئایندە چاک دەبێت. دروستبوونی هەر گرژێک لەگەڵ وڵاتانی دراوسێ، هەر بەزوویی کاریگەریەکانی لەسەر بازارەکانی کوردستان ڕەنگدانەوەی دەبێ. زەرەنگەرانیش نیگەران لەم بارودۆخە، وەک خۆیان باسیان لێوە کرد هەفتەیەکە کەمترین کڕیار سەردانی کردوون. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.